بەشێکی زۆر لەو میوەی کە لێستادا لە بازاردایە بەتایبەت شووتی لە سنووری داری گەرمیان خراپبووە بەقاڵەکان نایشارنەوە کە هەندێکیان وازیان نەفرۆشتنی هەندێک لە میوە هێناوە و باسەوەش دەکەن کە بەبراورد بە ساڵانی پێش و قازانج ناکەن وەڵای ساڵان زۆر باش و ئیمساڵ وەڵایی مەگەر ئێرانی و تورکیەکە تۆزیێ باش وێنە عێراقیەکە هیچ و عمل نایە وەڵای هینیەیە بسماری و بێتامە سوورە بەس وەڵام بێتامە ناو وەڵا خەڵگەی وا گلەیت لێگە وەڵای لەبەر خراپی ماوسە شتی خۆمانی نەخراپەوە ئەمل نایە و بێفەڕە بینی خراپ خەڵک لێەکە شتەکە بێتامە ئاویایە بەس تامینیش بێتامە ئەمل نایە شتی ئێران باش نوێنەری جوتیارانی حزبی شۆی کوردستان لە یەکێتی جوتیارانی کوردستان ئاماژە بەوە دەکا کە جۆری ئەو کود و پینەی کە لە دەرەوە هاوردە دەکرێت ئێستادا جۆرێکی باش نییە هاوکات بەرپرسێکیش لە کشتتوکاڵی گرمیان کە تایبەتە بە بەرووبوومی کشتتوکاڵی و ڕووەک ئاماژە بۆ دەکا کە گرمی کەشو هەوای گرمیان هۆکارێکە بۆ ئەوەی هەندێک لە بەرهەمەکان خراپ ببن کیمیایەکەمان ئێمە خۆمان تەمان یارمەتی جووتار نییە لە ئیمڕە لە خارجۆ بۆمانتەیە یا ئێرانە یا ئیلا ئەولایە لەوەیە لە ئەرزەکەمان نەکە پێوەکو دەگەڵ ئەرزەکەی ئێمە وەڵا خراو بووە هەتا تۆ تەماتەش باش نییە تەماتە خەار شووتی کاڵک ئیتر کەس ئیسپادی ناگە بڕۆلاش کەسێک گلەی لیەکە کێشەکەی لەوایە ئەمساڵ کەشوهواکە زۆر نالەبار بووە ڕۆژە گەرم و ڕۆژە سارد بووە ئەو گەرم و ساردیە زۆر تاسیری لە ڕوبرکەکان کردووە و بەرەکانی زۆربەی زۆری لێی تەقیوە ئەوش نەقسی پۆتاسیە بووە یاخود تووشی ڕەقە بووە هەمووی سەبب هۆی گشتی گەڕێتەوە بۆ ئەوامل فسۆلۆجی کەوان لە کەش و هەواکەیە وەکوتم ڕۆژە گەرم و ڕۆژە ساردە تاسیری زۆری لێی کردووە کاتی خۆشی شووتی لەمانیەکە ئاکرا لەمانی سێ ئێستا فەلا فێر بووە چێ لەژێر خفاس پلاستیکی ئایکات هیچی لێوە دیار نییە کە بزانە چی جۆرە نەخۆشیەکی چی هەیە چینە زۆربەی زۆری وەختێک بانیشی لادا کاتێبانی لادا ئەبینی زۆربەی زۆری توش نەخۆشی پەڵەپەڵەبوون بووە و تۆ زۆربەی شووتەکانی ئەوەیشی کە گردوێتی ڕەشۆ بووە خراببوونی بەرهەمی ناوخۆیی لە سەوزەومیوە لە کاتێکدایە کە حکوومەتی هەرێمی کوردستان هیچ ئاوڕێک لە جووتیاران ناداتەوە بۆ ئەوەی جۆری ئەو نەخۆشیانە دیاری بکە و چارەسەری بکە کە ڕووی لە بەرهەمە کشتتوکاڵەکان کردووە ئەوەش لە کاتێکدایە کە هێنانی هەندێک بەرهەمی کشتتوکاڵ لە دەرەوەی وڵات قەدەغە کراوە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەوەری گرمیان